ورن یاران ئەجەل ڕابەرمام شەو فراقە ئەوەڵی ئاخەرمام شەو خەیاڵی بەزمەکەی قەیسەرمام شەو سەدای سەمتوری کەلەم گەرمام شەو چریکەی بانگی دڵ بێشەرمام شەو طبیعەت بەرزە زاهیر گەرچی پەستم نەوەی ئەو شێرەکەی ڕۆژی ئەلەستم لە باڵا بۆ بەڵا پشتێنە بەستم بەنینۆک کاری فەرهاد دێ لە دەستم وەها شاهۆ لە ناڵم نەرمام شەو شەوی هیجرە دڵم زامار و مەحزون دەروونم ئاگری بەردایە گردون نەماوە ڕاحەت و عەقڵ و سەبر چوون لە تەنیایی بە یادی ڕۆحی مەجنون خەیاڵی گەشتی دەشت و دەرمام شەو لەسەر عەقڵ و لە دڵ ڕاحەت کە دەرچن ئیتر نامێنێ فەرقی ژین و مردن حەقی وایە کە عاشق دەربەدەر بن ئەگەر چی یار و یاوەر بوونە دوشمن غەمی بێیاوەری و یاوەرمام شەو ڕەقیب و ناحەزت مەسرور و خەندان ڕەفیق و دۆستانت مات و حەیران منیش سوتاوە جەردم بۆتە بریان دڵم وەک حاکمی مەعزوو لە قوربان تەمای سنعاتەکەی ئازەرمام شەو بە کوشتن عاشقانت کرد سەرەفراز منت هەرهێشتەوە بۆ عیشوە و ناز وەکو کەو خۆی دەکا حەمدی فیدادباز سرم شۆڕی ویساڵی کەوتە سەرباز دیسان کوردی کە دەردی سەرمام شەو